يعني لبارەکانی بڕین و درومان و ئارەشت و جوانکاری و چاکردنەوەی کۆمپیوتەر و ڕێخستنی بۆ نەو ئاهەنگەکانی بۆ ژمارەی گەنجی کۆی ڕێخست و خولەکان بۆ ماوەی دوو مانگ بەردەوام دەبێت. ناوەندی ڕاهێنانی پیشەیی ڕێکخراوی ڕێنوونی لاوانی کوردستان بە هاوکاری کۆمپانیای ناوچی تەقتەق بە بەشداری سەد لاوی سنوورەکە پرۆژەی ڕاهێنانی پیشەیی و بەگەڕخستنی توانا لە شاری کۆیە ئەنجام دەدات. پرۆژەکە هەر یەکە لە خولەکانی بڕین و دورمان و ئارایشت و جوانکاری و چاکردنەوەی کۆمپیوتەر و ڕێخستنی بۆ نەو ئاهەنگەکان لەخۆ دەگرێت. ئێمە وەکو ڕێکخراوی ڕێنوونی لاوانی کوردستان دوای کە پرۆژەی ڕابردوومان بە سەرکەوتووی کۆتایی هات دووبارە پرۆژەیشمان تەقدیمی کۆمپانیای تیتیۆ کردەوە بە خۆشحاڵیەوە موافقان لەسەر کردەرەوەها لەو پرۆژەیەکە پێک هاتووە لە چوار خۆرخولی بەشی بڕین و دورمانکە لەبەوە تایبەتە بە ئافرەتان هەروەها بەشی ساڵۆن جوانکاری تایبەتە بە ئافرەتان لەگەڵ چاکردنی کۆمپیوتەر هەروەها بۆ نیشترمان هەبوو کە تایبەت بوو بە ڕێخستنی بۆ نەو ئاهەنگ بۆ فەرمانکان دوای ئەوەی کە کێشەیەکی زۆر هەبوو لە ڕێخستنی بۆ نەو ئاهەنگەکان لە کۆیە ئەو خولەش بە سەرکەوتی وابەرە کۆتایی دەچێت. پرۆژەکە بۆ ماوەی دوو مانگ بەردەوامە و ڕۆژانە بۆ ماوەی سێ کاژمێر لەلایەن کەسانی شارەزا و بە ئەزموونەوە بابەتەکان بە شێوەی تیۆری و پراکتیکی دەوترێنەوە و سەرجەم پێداویستیەکان و وەرشەی کار بۆ خولەکان دابین کراون. بەڕاستی خوێندکارەکانم باش فێربووینە و سودمەند بووینێ لە ئیشەکەی و لەو باوەڕەشم هەر یەکیان دەتانی ببتە خاوەن ئارزگایەکی تایبەتی خۆی و بە سەرکەوتی ئیشەکانی خۆی جێبەجێ بکات. ماوەی ئەو دەورەی دائما فێری چاکردنەوە و هەروەها چاکردنەوەی لەپتاپ و کۆمپیوتەری دیسکتاپ بووین. هەروەها توانیمان زۆر سوودوەرگرین لەو دەورانە بە تایبەتی لە بواری نەرمەفزاردا کە توانیمان فێری تاریفکردن و دابەزاندنی بەرنامەکان بین. سوودێکی زۆرمان لەم خولە بینی و کە لەسەر دەستی مامۆستای پسپۆڕ ڕۆژانە کارەکانمان بە شێوەیەکی پراکتیکی و عەملی بەڕێوە دەبەین. زۆر سوپاسی ڕێکخراوی ڕێنوینی لاوانی کوردستان دەکەین بۆ کردنەوەی ئەم خولانە. بەڕاستی سوودێکی زۆر زۆرمان لێبینیوە. چاپوک عومەر قایمقامی قەزای کۆیە کە خۆی یەکێک بوو لەو ڕاهێنەرانەی سیمینارێکی لە چوارچێوەی پرۆژەکە بۆ بەشی ڕێخستنی بۆ نەو ئاهەنگەکان پێشکەش کرد. کارەکانی ڕێکخراوەکەی بەرز نرخاند و جێبەجێکردنی ئەم پرۆژانەی بواری پیشەیی بە هاوتەری بزانی لەگەڵ بەرنامەی حکومەتی هەرێم بۆ گریندان بە کارتی تایبەت. کردنەوەی زۆری خولی ڕۆشنبیری میهەنی گرنگی دوو جۆری هەیە. یەکەمیان لە ڕووی میهەنیەوە خەڵکە فێرە چەندین میهنە دەکاتن. لەو دەورانە بەرزکردنەوەی ڕۆلی بیرکردنەوەی فراوانکردنی ئوفقی مێشکی کاوادیری حکومی یەکجار گرنگە کە بتوانی لۆی هەموو ڕۆژێک بە ئاسۆیەکی ڕوونتر و بیرکردنەوەیەکی جوانتر دەستەوە سەر کارەکانیان تاوەکو و زیاتر گەشە بداتن بە ئیشوکارەکەی خۆی. ڕۆژانە هاتون و چوونی بەشداربووان و دابینکردنی پێداویستیەکانی وەرشەکان لەسەر ئەرکی ڕێکخراوەکەیە لە کۆتایی پرۆژەکەش. هەر بەشداربوویەک دەبێت خاوەنی بڕۆنامەی پیشەیی بوارەکەی خۆی کە لەلایەن ڕێکخراوی ڕێنوینی لاوانی کوردستانەوە پیان دەبەخشرێت. کاروان نازم، کەناڵی ئاسمانی کەرکووک، کۆیە. ئەمڕۆ 104 ساڵ بەسەرکۆچی دوای شاعیری گەورە